خوشحالم سو لايك خواهی گرتانه بید و خیر به نویتی نوالا کانی فارتنایتی چپتر سه بکایا چی برای انتا ندکم کتاو کتای ویدیوی که بینیر من چون کتاو کستا حالی وازخم لهمو دنیای و لچن آلا کم نیش جیتانه نبوا درواره چپتر سه کتسان دبیتن بوید کاتا ندکم دوگمه لایک سبسکرایب لی بینکم ویدیوی کشمان شکم با آرانتان با دست ببکن بله حال زخم که منو دست ببکن هایپیکس لیکر زخم که فورنایت که زوربه لیکه کن لیلین هایپیکس و دیتن زوربه خسکانی راز دردستن دلتن بفرمی مانجی دوازده پینز دستین چابتر سه یعنی مانجی ده بیتن پینزم روژی دستین چابتر سه پاش سلو هشت کاجمر وکو چابتر یک زیرو پوینت با مای سلو هشت کاجمر لسر شاشکه مانده بیتنو سلو هشت کاجمر یعنی دو روش وانا توانین یاری بکن با مای سلو هشت کاجمر با ویدیو زیرو پوینت مال پیش ده بیتن که لناو لحسمان بزر بوا لناو استیرکان بزر بوا هر وکو دونالد ماستر ل باگراوند که خویل تویتر داینا بو 0 پوینت لعصمان ایو لناو استیرکان و بزر بوا بو مای 38 کاجمر یعنی دو روش او کدسین ناو فورنایتی با ویدیو لودنگ سکین 0 پوینت مالا پیش دبیتن که لگردون دا لناو استیرکان دا بزر بوا وروا ما پی چابتر سی من تسون دبیتن لفایلکان با دیار کتوا کلیلان های پیکس و بلاو کرایتو طبعا که ما پی چابتر سی من بنای ارتمیس دبیتن باشا زین تانا سرم بیتن ما پی چابتر سه من بنای آرتمیس دبیتن که تازه او فعلی با دیار کتیا نزیکه سه هفته پیش استا که رسمک بلاو کراوا که حینن بنای آرتمیس دبو که آلا پیشتانا احال خواره دی بینن نسره آرتمیس ما پا کش من بدزوانی لبو با دیار کتیا استالا باشتان دسته مینم که او ما پی چابتر سه من دبیتن یعنی اما تازه لو من با دیار کتیا که ما پی چابتر سه من بنای آرتمیس دبیتن باشا اما سه هفته پیش استا ما پک مالو براو کرایتو که ز رسم که رسم ما پک ما بنای آرتمیس ها یعنی بیای اوی فایل کشته چی بدی ار که کو زانی تیان او ما پک ما دبیت نو حینا نایوشی هی آرتمیس تأکید تان دکه ما که او ما پی چابتر سی ما نکه آلا پیش تانا اوکی وروها بابی نصر تیالت تاورس باشا لودنگ سکرین چی ارینا ما لبو بلاو کراوا اگل بیر تان بیتن زمعات تیالت تاورس با دیار کتبو باشه پیش جوی بیمه سروی لسیزن عفتیش من با لودنگ سکرین پیش جوی بسینی ناوگم بسو باینه ناوگم اکی تلت تاورس با دیار کت بو که کشتی مادر شپ ادوبتی ده کر لبیر تانونیا لپاشان لودنگ سکرین چی ارینای بلاو کرا و که تلت تاورس بلاو کرا بوا تلت تاورس با دیار تیدا با دیار کت بو ها وچ که ورس مکی که دیبینن تلت تاورس لخواره که لپشت وش تیه چی بفرین دیارا لتنیشت تلت تاورسی اگه زور زور زوم کن دبینین که اوی لتنیشته او باشا اوی لتنیشته اوکی اگه بین سر رسمی ماپی ارتمیس اگه بین نپیش دبینین که تیلت تاورسی دبینین اوی لتنیشته ریک اوکه لتنیشته نشته تیلت تاورسی کولا لودنگ سکنه که ارینای با دیار کتیا که اوکه ریک بباری چی با تنیشته تیلت تاورس ده هاتیا لما پاکی با دیار کتیا که ریک اوکه به تنش تلت تاورس ده هاتیا و اروها دو تیای لین زیکا باشا که هر تیای کانو سی تیای زخم زخم ره تنش دیک وکو دبینن یعنی امن تأکید تان دکم اکو ما پی چابتر سی ما دبیتن بفرمی تلت تاورس بونی دبیتن لچابتر سی باشا لا سیزن حفتی لا لودنگ سکینکی با دیار کت تلت تاورس لا لودنگ سکینی اریناش با دیار کت تلت تاورس يعني معقولة وش تانا بانقص بكريتن دنيا تانا دا كمولا ما بدا بيتن چابتر سيمان تيالت تاورس بوني دا بيتن لوت ليكو زور بي شوانا قدي مكان من بوني دا بيتن ما بي چابتر سيمان دو قاتي او ما بي استامان دا بيتن زي ستو پنزا بليري دا بيتن ريبوت وان من دا بيتن يعني اوي تأكد نيمة بلام دا توانم بريم تكالا چابتر يكي نما بو دا سينو چابتر يكيش اگر يهي همان بشرت نيا مشتاكان وكو چابتر يكون گوران كاري زور دا كريتن او زور دا بيتن ما پا كمان زور پر دا بيتن يعني دو قاتي اسا دا بيتن لبن اعو دا تاني سي ساني ملب كين تقريبا لفايلة كان بديار كتو كدو زون بوني دا بيتن سوكا ما پا كا گوريا هر زونو للا يكي يك دا گرتوا پاشان لأخيري تيكر دا بيتن و سبارت به انجین 5 فایل کام با دیار کتی کولا پر لسیزن 6 به پیش ما دهد که گوتم لو کاتی اون باس انجین 5 هم نوی کردو دوباره پاش پینز ماجی نوی هم کردو لو کاتی او حتی اصلا هر لیج دسته انجین 5 دکن لفایل کانش که با دیار کتی لپرکی 0 پوینتی که به پیش ما دهد لسیزن 6
لە فایلەکان نوێکرێتەوە دەسەلمێنێتن کە دەچینە چاپتەری سێ بە ئینجن 5ەوە و هەواڵە خۆشەکە ئەوەیە The Foundation Leader of the Seven سەوتی فایلەکەی نوێکرێتەوە لە ئیڤێنتی چاپتەر دوومان کۆتایی ئیڤێنتمان لە چاپتەر دووی سەوتی فاوندیشن نوێکرێتەوە لیدر ئۆف دە سێڤن کە دەستەکی گەورەی دەبیتن دەڵێن لە ئیڤێنتەکەی و هەروەها ئەگەری زۆر زۆریشە ئەمە شەڕی لەگەر شاژنی کیوبەکان بکەین بەڵام ئایا شەڕمان پێدەکرێتن یاخود نا باوەڕ ناکەم شەڕمان لەگەر پێ بکرێتن چونکە ماپەکەی بەجی دێڵێن ئەگەر ماپەکەی تێکداتن یاخود ماپەکەی ناوێت تێکداتن بەڵکو دەیەوێ بیکاتە ماری خۆی دەیەوێ بەخۆی لەگەر لەسەر ماپەکەمان بژیتن هەتاکو کۆتایی بەخۆشمان بڕۆین ماپەکەی بەجی بێلین بە 0.ش کوب زر دەبیتن ئەوەی نازانین لە ئیڤێنتەکەی زیاتر لە بەمانشی دەکرێتەوە وەکو ئەوێنەی کەوالە پێشتانە دەیبینن لە ماوەی چەند حفتەکی دابێتن شاژنی کیوبەکان ماپەکەمان هەموو زەر دەکاتن کە ئێستا بەس تەنها شوێنی ئەو شوێنانە زەردن کە کیوبەکانی پێداڕۆشتێ بەڵام ماپەکەمان هەموو دەبتە زەرد لە کاتی ئیڤێنتەکەش بێگومان ماپەکەمان بە تاکیدی سنجاریت کشت لە بەم ڕوونکردینەوە کە دەیەوێتن بیکاتە ئەو شوێنە بڵقە گەورەیە کە لەناو ماپەکەماندا عالیە ناوەکەم لەبیرکردێ بەزدی دەیەوێتن هەموو ماپەکەی پڕ زۆمبی بکاتن بێگومان کە پڕ زۆمبی بوو بە هیچ نەوعی ناتان دیاری لەو مۆدەدا بکەین لەو ماپەکەم بەدا بکەین لەو چاپتەرەدا بکەین هەواڵە خۆشەکە ئەوەیە لە چاپتەری لەو چاپتەرێکەوە ئێستا تێداین کە هاتینە ناوەکە ماسیگرتنمان لە بۆ هات لە بیرتانەوە نیە ماسیگرتن لە چاپتەریەکی دانەبوو لە چاپتەر دووی لۆمانات کە ئێستا تێدانە لە ماپی چاپتەر سێ خۆخشاندنی تێدا دەبیتن هاوەکو ئەو رسمەی دەبین لە پێشتان خۆخشاندنی تێدا دەبیتن بەس باوەڕ ناکەم خۆخشاندنەکە دوور و درێژ بیتن چکە فۆرنایت بەخۆی سەری ئاوەشی لۆ بێتن بڕک بێتام دەبی هیوادارم زۆر بێتامینەکەن بەڵام زۆر لە مێژەکە لە گژن کە لە چاپتەریدا بێتن خۆخشاندنی تێدا بیتن وهروها هەواڵە خۆشەکەش ئەوەیە کە دەتوانین پیکاکسی باوین ئەو پیکاکسی کە لە دەستمانە ئەگەری هەیە هەر ئەو پیکاکسی دەستمان بتانین باوین یان چەکەکی نوێ بێتن وەکو پیکاکسی بیهاوێن بەڵام بەڕای خۆم ئەو پیکاکسی کە لە دەستمانە دەتانین بۆ دوور بیهاوین و پاشان بۆمان بێتەوە و هەروەها حیواناتیشمان لە بۆ دێتن لە چاپتەری نوێ کە دەتوانین لەسەر پشتی بین و مان گواستەوە بۆ شوێنێکی دیکە وەکو سەیارەی بەڕای من دەبی ئیلا ئەسب بیتن کە ئەو شتەمان لە بۆ بکاتن کە هەواڵێکی زۆر زۆر خۆشە بە زدی یعنی فۆرنایت لە گژە زۆر شتی جوان بکاتن بۆیش دەچینە ئەنریل ئینجین 5 ئەگە ئەو ئەنریل ئینجین 5 ئیش لەسەر نەکەن ئەو هەموو شتەی ناتان لە یەک ماپی بەردەست بکەن و بەبێ گڵی چەمەگەمەی خۆمان بکەین و هەروەها ئیڤێنتەکەمشمان بە ناوی زە ئین دەبیتن وەکو چاپتەر 1 کە سیزن ئێکس بوو بەر لەوێ بچینە چاپتەر 2 ئێستاکەمان بە ناوی زە ئین بانگ دەکرا ئیڤێنتەکەمان ئەو ئیڤێنتێک کە ئێستاش دەچینە نایەکە ئەمە زۆربەیان دەرێن بە ناوی زە ئین نازانم فەرمیە نابزدی بەڵام بە ناوی زە ئیند بانگ دەکرێتن نوێبوونەوەی چالنجەکانی سەری ساڵی چاپتەر 1 هاتنی سکین و گلایدەر و پیکاکس و شتی نوێ کە دەرێن زۆر لەوەی زیاترە کە ئەمە چاوەڕێ دەکەین و ئابدەیتەکەش زۆر لەوەی گەورەترە کە هەتاوکو ئێستا کرابیتن هەر سەری ساڵێکی نا فۆرنایتی چاوەڕێشتی زۆر زۆر زەخمن بەزدی نامێ ڤیدیۆکەتانێ دوور و درێژکەمەوە بەڵام چەند هەواڵێکی فەرمی شاتەیە کە سەبارەت بە ئەوەی کە ئەمە لەسەر ماپی چاپتەر 1مانین دەگەڕێنەوە چاپتەر کە لە چاپتەر 2 نە ماپی چاپتەر 1مان لە بنە دەچینەوە ماپی چاپتەر 1مان ئۆکەی دڵنیاتان دەکەمەوە کە دەچینەوە ماپی چاپتەر 1 بەڵام بە گۆڕانکاری زۆرەوە ماپ گەورە دەبیتن دەبتە 150 پلێر دێڵتاوەرس و هەموو شتەکی نوێ دێتەوە تاکید بنەوەی حەزمان لێ دێتەوە دەزانن لۆ چونکە فۆرنایت پلێری زۆری لەدەستدایە هەر شتەکی لەدەست بێتن و بزانی فانەکانی پلێرەکانی فۆرنایتی هەر شتەکیان حەز دەبیتن بە تاکیدەوە لەناو چاوتەری دابێتن بەردەست دەبیتن هیوادارم بەدڵتان ببیتکە ڤیدیۆکەی دووبارە جێڕاگرنەوە ئەتاکو چینە ناو چاپتەری نوێ چاپتەری 3مان ئەو قسانی کە ئێستا کردیتم لەو ڤیدیۆانەمدا بەبیرتان بێتەوە کە کردیتم ئۆکەی بە تەرکی زۆر هیوادارم جێتان لە قسەکان ڕاگرت بیتن تکایە دوگمەی لایک و سبسکرایب لەبیر مەکەنەوە پشگیریکردمان بەزدی زۆر زۆر ماندی بووم دەویشتم هیچیک بووە زۆر لە مێژە لە گژۆ ڤیدیۆمان کە دروستی بکەم ئۆکەی هیوادارم ڤیدیۆکە شێر کەنە بۆ هاوڕێیانتان لە ئایتم شۆپیش هیوادارم پشتگیریمان بکەن بە گەورەی خۆتان ئەنگۆ بەردەوام نەبن لە بەکارهێنانی کۆدی ئێمە لە ئایتم شۆپی بەجددی ئێمەش ناتوانین بەردەوام بین بەکارهێنانی بەر لەوەی هەر شتێکی بکڕم لە ئایتم شۆپی کۆدی ئێمە بەکاربێنین کاکە داشنەوەندێکە شێر زۆر زۆر سوپاسی پشتگیریەکاندان دەکەم و زۆر دڵخۆشم کە تاکو ئێستا بینەر ڤیدیۆکەمانن تکایە کۆمەنتی بە زیادەوەش بکەن ئیمۆجی بکەن لە کۆمەنتی داژیر بکەن و ڤیدیۆی چکە هەواڵەکانمان زۆر زۆر زەخمە هیوادارم تۆرەی ماندوو بوونەکەم نۆ بکەنەوە ئۆکەی
تاکو حالی ده بتنو ان شاء الله حالی زیاتر هبو لبو تان دکم له حالی چاپتر سه ان شاء الله له حالی ده تو ده تان فیلمو ان شاء الله بخوای گورتان سفرمو خواتانه گلبیت.